لێرە دەمێ قسەیە بکەم. هەندێک کەسی تێنەگەیشتوو دولۆڕی بەڕێزتان کە دەڵێم عەقڵت کۆکەرەوە، ئەڵێ غەزە چی پەیوەندێکی بە ئێمەوە هەیە؟ ئەمڕۆ غەزە لانێ بانی وڵاتێ تر بێ موسڵمان. باشە من پرسیار لە تۆ دەکەم، تۆ ئەڵێی پەیوەندی بە منەوە نییە. خوای گەورە دەفەرمێ ئینەمە المؤمنون ئیخوە، باوەڕداران برای یەکن. تۆ باوەڕداری یا باوەڕدار نیت؟ ئەویش باوەڕدار نییە؟ ئەتوانی بڵێ غەزە کافرە؟ نەخێر. موسڵمان نییە؟ وەک تۆ ناڵێ لا اله الا الله، وەک تۆ شایەتمان ناهێنێ، وەک تۆ نوێژ ناکا، چۆن پەیوەندی بە تۆ نییە؟ خوا دەفەرمێ باوەڕداران برای یەکن، ئیتر هەر زمانێکیان هەبێ، کەواتە برای تۆیە. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم، زۆربەی مامۆستایان ئاینی ئەم کوردستانە دەڵێن ئێمە لەسەر مەزەبی ئیمامی شافعین. زۆرێکیان وا دەڵێن، وایە و بیستومانە. زۆرێک دەڵێن ئێمە لەسەر مەزەبی ئیمامی شافعین. ئیمامی شافعی خۆ کورد نییە، عەرەبە. بۆچی پەیوەندیت بەوە هەیە؟ ئیمامی شافعی مناڵی غەزەیە، لە شاری غەزە لەدایک بووە. ئەوەتان زانیوە؟ شارەکەی ئیمامی شافعی ئەمڕۆ وێران کراوە. مسلمانێک دەڕوات خواردنێک بۆ خۆی بهێنێ، فەردەی ئارد بێنێ دەیکوژن. کوا مافی مرۆڤ؟ کوا مافی ئینسان؟ کوا مافی ئافرەت و منداڵ؟ ئەوە تەنها درۆیە کە ئەوروپا دەیکە، وڵاتە زلهێزەکان دەیکەن. ئێمە موسڵمانین، لای ئەوان مرۆڤ نین. کوا مرۆڤایەتی؟ درۆ دەکەن، باوەڕیان پێ مەکەن. ئێمە مرۆڤ نەبووین ئەنفال کراین؟ ئێمە مرۆڤ نەبووین کیما باران کراین؟ ئێمە مرۆڤ نەبووین کراینە چوار پارچەوە؟ درۆ دەلەسێ، باوەڕ بەوانە مەکەن، ئەوانە پشیلە بەخێوەکەن، نازانم چی بەخێوەکەن، هەمووی خەڵەتاندنی چاوی تۆیە. پیاوێک دەبینی بە هەزارەها و بە ملیۆنها دەفتەری هەیە، دەوڵەمەنە یا بەرپرسە، ئەچێ مۆبایلێک و مۆبایلەکەی دایکت و نەنکت دێنی، ئاوا ئەیگرێ بەدەستەوە لەبەر کامیرا، ماشەڵا فڵان کەس پیاوێکی سادەیە. کورە تۆ بۆنە فەقیری، بۆنە داماوی، تۆزێ عەقڵت کۆکەرەوە، سادەی چی؟ ئەوە تەنها بۆ خەڵەتاندنی تۆیە. ئەڕاتە سیارەیەکی شڕەوە ڤیدۆیەکم بکەن با منا خەڵکی پێ بخەڵەتێنم. تۆزێ عەقڵت کۆکەرەوە، ئینسان ئەبێ عاقڵ و تێگەشتوو بێ. بەڕاستی پەیوەندی بە ئێمەوە هەیە. خاڵێ تر ئەڵێن کاتێک کە ئێمە لێمان قەوما بۆ غەزە دیفاعی لە ئێمە نەکرد، حەقمان چیە بەسەریانەوە؟ منیش وەڵامی تۆ ئەدەمەوە. ئەگەر مەبەست 2916 بێ سایز بیکۆ کراو، کاتێک کە کوردستان کراوە چوار پارچەوە، ئەمانەی کە ئێستا کوژراون و برسی دەکرێن هیچیان لەدایک نەبوونە، هیچیان ئەو کاتە نەبوون تا دیفاع لە تۆ بکەن، تۆش نەبووی. ئەگەر مەبەست کاتی ئەنفال و هەڵەبجەیە، بە هەمان شێوە ئەو هەموو مناڵی کە کوژرا و برسی کرا و مرد ئەو کاتە لەدایک نەبوونە. ئەو پیاوانەی کە کوژراون زۆربەیان ئەو کاتە هەر مناڵ بوونە یا لەدایک نەبوونە. تۆ موسڵمانی باوەڕدار ئەگەر مێرولەیەک بکوژێ پێی ناخۆشە، مێرولەیە بکوژرێ بە ناحەق پێی ناخۆشە، نەک موسڵمانێک. وەڵڵای کافرێکیش بکوژرێ بە ناحەق ئەبێ پێت ناخۆش بێ، ئەبێ ڕازی نەبی. کەواتە ئاگاداری خۆمان بین. ئیمامی شافعی کە خەڵکی دەڵێ لەسەر مەزەبی ئیمامی شافعیم، خەڵکی غەزەیە و عەرەبە و کوردیش نییە، ئەی بۆ پەیوەندیت بۆ هەیە، پەیوەندی بۆ کانترەوە نییە؟ لە خوا بترسین. هەر کەسێ بە ناحەق بکوژرێ بێ دڵمان بۆی ژان کا و خەفەتی لێ بخۆین.